فەرمیێ ئافرەتێک هاات بۆ لە مەحازەڕەیەکم هەبووکە لە مححاازەکەبوومەوە لە سوورییا سوورییا دیمەشەق بڵ. فەرمووی ماوەسا من نەخۆشەیەکی زۆر توندی سێشەم هەبوو شقیقا. بیا ئەوێت پێی نەخۆشەکەی بەناوی دا ووش شقیقەوەەیە،وا تا بعضعە خەکێک لێیان نەخوای گەرەشفیان دە کاتێک دەزانانی سرییان زەیق دەبێ و ئازارێکی زۆر زۆریان بۆ پ دەبێ. فەرمووی ماوەسا من لەو نەخۆشیم هەبوو. بەڵام بەڕاستی بڵێن مسلمان بووم، بەڵام نوێژم نەدەکرد دڵی دکتۆریشانیان پێی ووتە ۆز ئەم باش ووتیان لە خۆر ئاواو لە ئەوروپا هەیە بڕۆ ئەو دکتۆرە باش و زۆر ئەوەی کەچووە بۆ لای بەڕاستی ئیسفای لێ کردووە. دڵی منیش بەڕسیی ویزە و دکت توشتەکەم بڕی و ڕۆشتن بۆ وڵاتانی ئەوروپی و لەەوە هاچب دکتۆرەکەم دۆزیەوە، دڵی کەچوون بۆ لای وەزاکەم بۆ باس کرد دڵی ولهی ئەم دکتۆرە ایمانی بەخواش نەبوو موسڵمانیش نەبوو. قالوا <سؤال> واز اكم بو باس كي تي دكتور اخبيتهم ارهتم مسلماني ايمانك واخاها و تي مجتم بلاي اره والله مسلمانا فرمي بلامه عزيبه تو مسلماني شقيقته و تي بو فرمي والله اوان ايمان داران مسلمانه كانش تيجي ان هي بناوي نويش او يكن نويش بكا هو كاريك علاج شي جوري بو او يكن لنا الشقيق رزقاري ام بي سبحان الله يعني دلوا والله أم دكتورة بويك إيماني شين أبو أقصي فيها وتم فرمي بيم سيرة تو مسلمان يعني <applause> لرجال نيجا أم شفاء دور نجتوا فرمي دكتورة كي دكتور محمد دمارك الشاخ وين كخوان دباد بو مشكو لاواز أبي جام روف كاتي كسري دباب أم دمارا كاتك هردو قات كاني وأجنو كاني وسرير رك دبيل لقال قاتي دا أم دمارا فرعون دبي سبحان الله فراوان دەبو ئیدی ئەم خووێنە بزۆر بەچشی بە ڕێککوپێکی دێو دەڕوا. بەڵام هەر کاتێک ئسان سوزدە ناباد سیدەکەی ئەم دەمارە تەسک دەبێ و زەقت بۆ سەرمان دێنێت. سبحان اللله فرەرمووی واللهی لەوێت دەستم کرد بە گیریان وتم خویە یعنی من ئەو هەمە ماڵام سەرف کردو هاتم بۆ لای دیکتۆورێک کە ئمانانی بەخوا نیە ئەو هەموو کاتەشم خەرز کردی و وڵاتانم بڕی هاتم بۆ لای چارەسەر لە لای بێدیێ وەرگون کەچی ئەو دەم جێڕێتەوە بۆ ناو ئیسلام. او ضلال له نو اسلام دت شارستر يا سبحان الله بو افرمي والله لن يوجد شفاءه فالمدكي پیغمبر باسر الله عليه والسلام درو والله ډاکټر محمد دستم کړب نویش کني چی باش هللا شونې جکان لنويجي چشتنګا او همو اکان فرمي سوين بخوایو له رگای نوېجه او خوایته علا شفاء خير idam <applause> يا ربي خوایته علا شفاء بو همو او ابنيري كن خو ش شقيقه او سريش عنها يا <applause> امين يا ربي